ناوم محەمەدە، ناسراوم بە محەمەد خورماڵی، شێوەکارم، نزیکی 25 ساڵە بێ خەریکی کاری شێوەکاریم، بەڵام زیاتر بڵێن ئەو ئەوەی کە برەوم پێداوە زیادم کردوە ئەوە نزیکی دوانزە سیانزە ساڵە بە جدی ئیش لەسەر شێوەکاریەکەم وە زایدەن بۆ تێکەڵکردنی کاری شێوەکاریەکەم حەزیشم لە شتی جوان هەیە وەکو شتی ئیشی دەست بە دار زۆرینەی ئەو ئیشانە کە لێرایە هەموو ئیشی خۆمە بە خۆم دروستم کردوە بە دار وە کۆکردنەوەی بەرد بەڵام بەردی جۆراوجۆر ینی بەردێک نایەنم زۆر بێ بەردێک هێنم زۆر ئەگەڕێم تا دووسێ بەردم دەستکەوێت کە لە شتێک بچێت ئێستا بۆ نمونە بەردم هێناوە لە شکڵی لە دەم و چاوە زایدەن لە شکڵی باڵندە لە شکڵی شتی تر لە چاو برۆ لە ئەنوا جۆری بەردم هێناوە حوشەکەشم بەردی زۆری تایە زیاتر لە 1500 تا 2000 بەردی جۆرا و جۆرم لەوە چێ هەبێت لە چ ناوچەیەک؟ وەڵا لە هەموو ناوچەکانی کوردستان بڵێن بە تایبەتی دەڤەری شارەزوور وەکو شاخی بڵێن بانی شار، بەردەکەڕ، چنارە، مەنتیقەی ئەم بەحرەکەی خۆمان لای شەمەران ئەم شوێنانە بەردم لێ ناوە لە هەموو جێگایەک. کە ئەچی بۆ مەبەستەوە ئەچی یان بۆ بەردی سەیران ئەچی؟ سەرتەک وەڵا بە تایبەتی بۆ ئەو مەبەستە ئەچم بەڵام زۆر جاریش بووە کە چووم بۆ گەشتێک یا بۆ سەیرانێک لەو کاتەیا خۆم دوو سەعاتێک بە دوای ئەو شتانەیا گەڕاوم بە دوای بەردی جوان و ئەو شتانە. وەکو پێشتر ئاماژەم پیا لە دوکانەکە کەەوە شوێنی کارکردنم بوو وتم ئیشی جوانکاریشەکەم بۆ نمونە ئێستا ئیشێکی وەکو ئەمە کە لە حەوشەکەی خۆما کردوومە حەزم نەکرەوە ماڵی خۆم و حەوشەکەی خۆم لەو کارە دەستیانەی خۆم بەدەر بێ هەستان چەند ساڵێکە بە دروستکردنی ئەم لادێ بچووکە لە حەوشەکەی خۆما تەبعەن ئەوە ئێستا تۆزێک کۆن بووە لە ماوەیە بە تەمام نۆژەنی بکەم و ئاوشتی هەبوو لەوێ هاتە خوارەوە شەلال ئێستا تۆزێ وەستاوە و شەلال و شتەی چاکێکم لە ماوەیە ئەمە نزیکی دوانزە سیانزە ڕۆژ ئیشم تیا کردووە چونکە کارێکی وردەکارییە ئەمیشی لادێ دروستکردنانە بە بچووکی وردەکارییە تۆزە سەلیقە شێوێت ئیتر من بەردی جۆراوجۆریشم بۆ هێناوە لەو شاخ و شتانە ئەنواع جۆری بەردم بۆ هێناوە حەزم کرد شتێکی کلاسیک بێ ڕێک بە دەقیق بچێتەوە سەر دێ و شوێنەکانی خۆمان لادێکانی خۆمان جامە بەڕاستی نمونێکی جوانی هەیە و زایدەن چەند جاریکەش دروستم کردوە لەمە بۆ خەڵکی تر لە شوێنان لە دەربەنیخان لە هەڵەبجە لە زۆر شوێنیکە دروستم کردوە لە ئەم هەڵەبجەی تازەی خۆمان لە شارەزوور چەندین شتی کەیوان دروست کردوە بۆ خەڵک لە بەردرگا و لە ژووریشەوە لە حەوشەکانیانە.